زیاتر لە 50 ساڵە خەریکی باخدارییە. چوار جۆر ئەنجیری لە باخەکەیدا بەرهەمهێناوە. مام عەبدوڵا دەڵێت، ئێستا وەرزی پێگەیشتنی ئەنجیرە و تاکو یەک مانگی دیکە ئەنجیر خواستی زۆری لەسەر دەبێت. جۆرەکانی ئەنجیرمان بۆ باس دەکات. خۆی لە پانزەی حەوتا هەنجیر تر وردە وردە دەست پێگات بۆ بیسی حەوت هەنجیر تر گەرمەیەتی تا 25 حەوت بۆ 30 حەوت هەنجیر تر گەرمەیەتی تا نیهایەتی مانگی هەشت ئەتر کۆتایی پێیە. هەنجیری هینمان هەیە، شاهەنجیرمان هەیە و زەردە هەنجیرمان هەیە، هەنجیرە ڕەشە هەیە و ئینجا هەنجیری زەردیش هەیە هەر وردەویش. پێڵێن هەنجیرە ڕەشە و هەنجیرە زەردە. وەڵا خۆی هەنجیر کاتی خۆی هەر لەم مەنتیقەی زەڵم و ئەوانە هەنجیر هەبوو تر لە هیچ شوێنێ هەنجیر نەبوو. هەنجیر ئەم هەنجیرە زەردە زۆر تامی خۆشە ئنجا شاهەنجیرە هەر هەنجیرێک و بە گوێرەی خۆی تامی هەیە. یانی زۆر بە لەزەتن. بە ئیسە نەخۆشیەک پەیا بوو ئەم نەخۆشی هەنجیری کوشتووە لەم مەنتیقەیەمە. وەڵا ئیسا من وەڵا ئیسا من لە مناڵیمەوە تا ئیسە هەر خەریکم. ئەرە وەڵا لە مناڵیمەوە تا ئیسە هەر خەریکی هەنجیر و باخەوانی ئەوانم. هەنجیری هەورامان و ئەحمەداوا و زەڵم بەناوبانگە، خەڵک بە تایبەت لە شارەکانی دیکەوە دێت هەواڵی هەنجیرە زەردە یان شاهەنجیر دەپرسێت. هەنجیر لە ناو بازاڕ و لای دوکاندارەکانیش کەم دەمێنێتەوە، لە ماوەیەکی کەمدا دەفرۆشرێت. دوکاندارەکان ڕاستەوخۆ لەلایەن باخدارەکانەوە هەنجیریان بۆ ڕەوانە دەکرێت و ئەوانیش دەیفرۆشن. هەنجیری زەردە بە زۆری بازاڕ بازاڕی هەنجیری زەردە خەڵکێکی زۆر ڕوومان تێکا بەس لەبەر خاتری هەنجیر خەڵک لە سلێمانیوە لە هەولێر و لەم لەولاوە ڕووەکەن ئەم مەنتیقە بۆ هەنجیر هەنجیر جەماوەرێکی زۆری هەیە نییە کاتیە خواردنێکی کاتیە خەڵک زۆر حەزی لێیەتی تایبە خەڵک ێ بۆ ئێرە بەس بۆ هەنجیر کڕین ئێمە خۆمان باخەوانمان هەیە ئاوا پێنج شەش مشتری خۆمان هەمانە باخەوان بەس بۆ خۆمان ئەیهێنێت و ئێمە لێرە لێیان وەرەگرین. هەنجیرەکەژی زەڵمە زۆر بەناوبانگە هەنجیری زەڵم هەچ کەس یەک جار لێی بخواتێ ئەزانێ ئێتەوە بۆ هەنجیرەکە زۆر زۆر بەتامە هەنجیری ئێرە ئەمجارە هەنجیری تازەیشە بەیانی لێکرێتەوە بە تازەیەتە بازاڕەوە خەڵکێکی ژێت خەڵکی دەرەوە تایبەس بەو هەنجیر جاری وای ژێ خەڵکێ لێرە نان و هەنجیرە خوا لە سلێمانیە کوتێتە ئێرە نان و هەنجیرە خوا. هەنجیر میوەیەکی ئاوینەیە و بە هەموو جۆرەکانیەوە لەم وەرزەدا پێدەگات، وێڕای سوودە تەندروستییەکانی، تام و چێژێکی جیاوازی هەیە، بەتایبەت زەردە هەنجیر کە خەڵک زیاتر ئەو جۆرە هەنجیرە دەخوات. سامان فەتاح تایبەت بە بەرنامەی پەیامی ڕۆژ، ناحیەی خورماڵ.